چاکی کنم. برزان بخیر بیان سر چاومان خوشحال بیم با آمده بونتن وک برای برایتی روش میری هنری در بندی خان بردوامی لچالاکی و سیمینار کارمان وک اگدار به هفته پیشور لپین شما ناسانی که کتیب من هبو ام روش دیسان ناسانی کتیب و واجه کردن با کتیبی نهینه کانی سکردهاتی کردن برای و بین نوزینی برزکاک رزگار محمد کریم جالا چند دیاره که کارکرزگار به یوی برز ناسینی کارکرزگار لدائی بو سال 1985 ماستری هیه لسرکداتی واتا برانوی ماستری هیه لسرکداتی کردن و برای مبردنی استراتیجی لزانکوی کانتر بیری لولاتی بریتانیا و هر وهم ماستری هیه لبرای مبردنی پروژه کان لپیمانگای المانینی و دولتی بکالوروسی هیه لبرورده ورزش لزانکوی سیمانی رایشکاری چندین کمپانیایی ناو خویود دروی کدی تایبتی کردوه و با چوار زمانی جیاواز توی جینوان و سینی هی و بلاوی کردوه و با چوار زمانی جیاواز اخوینه تو و نوسید هیوادارین ام یواره بتوانی پیکوا لخزمت یوی برریز ام مراسم برریو بین فرمون لگل یو کارکرزگر یواره تان باش سلاوتان لێ بێ و هیوادارم هەمووتان تەندروست و پارێزراو بن و دوو جار پارێزراو بن جارێکیان لەبەر ئەم گەرمایەوە ئەم شەپۆلە گەرمایە ڕووی تێکردوین و جارێکی تریش لەبەر شەپۆلێکی تری ئەو نەخۆشی ڤایرۆسی کۆرۆنا کە دووبارە لە هەڵمەتێکی تریە لەم ناوچانە و لەم وڵاتانەی دەودوبەر ڕووی تێکردوینێتەوە هیوادارم هەمووتان پارێزراو بن و خۆتان و کەسوکاریشتان پارێزراو بن زۆر زۆر خۆشحاڵم ئەمڕۆ لە خزمەتی ئێوەی بەڕێز لە خزمەتی بەڕێوەرێتی و ڕۆشنبیری هونەر لە شاری خۆشەویستی دەربەنی خان میوانم و لە نزیکەوە لەگەڵ ئێوە لەسەر بابەتێکی گرنگ و بەپێز کە لە وڵاتانی ڕۆژئاوا و بەتایبەتتر لە ئەمریکا و کەنەدا و ئەوروپا و لەم ساڵانەی دواییە لە لە چین و لە هەندیش زۆر زۆر بەبایەخەوە گرنگی پێدرێ هیوادارم بتوانم لەو چەند خولەگە و ئەو دەرفەتەی کە هەمە لە خزمەتی ئێوەیە سەرنجتانی بۆ ڕابکێشم و تیشک بخەمە سەر چەند خاڵێکی جەوهەری و گرنگ لەسەر ئەو بابەتە بێگومان من لە کاتی خوێندنەکەمان لە دەرەوە لەسەر ئەم بابەتە زۆر بەپەرۆشەوە بێگومانەوە ئەکادیمیستەکان و لێکۆڵەرەکانەوە زانن بە دوای سەرچاوەی گرنگ ئاگەڕێن بۆی لەسەر بابەتەکان سوودی لێ ببینن بۆی توێژینەوەکەی پێدەوڵەمەند بکەن زۆر ئەگەڕام بە دوای نهێنی سەرکردایەتی کردن و بابەتی سەرکردایەتی کردن بۆی سەرچاوەم دەستکەوێ لە هەوڵەکانمان بە زمانەکانی تر زۆر سەرچاوەم دەستەکەوت بە زمانی ئینگلیزی بە فەڕەنسی بە عەرەبی کەمتر بەڵام بە هەموو زمانەکان سەرچاوەم دەستەکەوت ئەوەی جێی داغ بوو بە کوردی سەرچاوەم دەست ناکەوت هەر ئەو کاتە ئەوە بوو بە خەمێک لە دڵما کە دوای تەواوکردنی نامەی ماستەرەکەم لەم بوارەیە هەوڵ بدەم کە خزمەتێک بکەم شتێک لەسەر ئەم بابەتە بنووسم بەڕاستی هەر بۆیە سێرچێکم کرد بێگومان لە دەرەوە لای جەنابتان مەعلومە زانیاریتان هەیە ئەگەر تۆ بۆ کتێب بگەڕێ ئێستا دنیای دیجیتاڵی زۆر پەری پێدرێ و گرنگی پێدرێ ئەگەر بتەوێت کتێب بکڕی یا هەر ئامێرێکی تری تەکنەلۆژی یا هەر سەرچاوەیەک بەدوای بکڕی لە ڕێگەی وێب و ئینتەرنێتەوە بەدوایە گەڕی و بەردەست دەکەوێ و ئەتوانی دابینی بکەی ئەگەر لە وێبسایتی ئەمازۆن کە وێبسایتێکی گەورەی جیهانیە بۆ هەر بابەتێک بگەڕی دەستت دەکەوێ بۆ کتێبیش هەروەها ئەگەر بۆ ناونیشان و تایتڵی سەرکردایەتی کردن بە زمانی ئینگلیزی لیدەرشیپ بگەڕی کلیچێک بکەی زیاتر لە ١٧٠٠٠ ناونیشانت بەردەست دەکەوێ ١٧٠٠٠ کتێب لەسەر ئەم بابەتە ئەدۆزیتەوە بە زمانی ئینگلیزی لە گوگڵ سکۆلار یعنی ئەوەی کە تایبەتە بە لێکۆڵەران
همان شد بنوسه کلیشی لسرب که زیاتر لصت و هشته هزار ناو نشاند به زمانی انگلیزی بوینه. به زمانی عربی بو القیاده بگره پینج هزار ناو نشان و توجینود بوینه لسر قیاده به زمانی عربی. پرسیارکه و خمکه امیه ای با کردی اگر بگره چید دستکه و یا چید بوینه بداخه و هیچ. هیچ سرچاو و لیکوالین و یک معنی تا استا که به زمانی کردی نوسرابه یا نوسرشی کردی، لیکولرشی کردی، توجرشی کردی لم بواره ایشی کرد به که لهمان که تا سرچاوی زوربی ششو جیرو گرفتکن لجیانی روژانی مروفکن و لروی کوملایتی و لروی زانستی و لدامزراوه لکمپانیاکن لدولتا بریتیه لسرکردهاتی کتنو بر رو بردن که اوی ایم اللی بیوشین اوی که نمان توانی و لم چمکنویا لم زانستا زانیاری باش من بردست بی بوی بتوانین لما لکانی خو مانا باو چه چی باش بین دای چه چی باش بین برای چی باش بین و مرووی چی باش بین بتوانین رگاکه بو چوار دوری خو مان روناک کین و روشنی کین و رابرایتی بکین دید من هبی بو دهاتو و آرستی خومن و چهاردهوری خومن بکنید بایل ده هاتو ابتوانین کمالگا کمن، خیزانه کمن، ولاته کمن، نتوه کمن برو پیش رو بریم بای امانه و چندین خمیتر براستی وای لمن کرد که پناه بم بای سود لو سرچاو توی جینانه ور گرم بای امپرتو که کم ببرهم و دیار یک وقتی بخانه کردی وکو یکمین سرچاوی کردی بی بخشم با نتوه کم و بگله کم و با خوانران و اکادمیستیانی کردی سرکردهاتی کردن لچم کنوی که بگو من لچم که کنه لواتی مروف هی سرکردهاتی کردنیش بونی هی لچم که کنه که ابو تو یعن کری پاشا بی یعن کری وزیر بی یعن زیر و سامانی چی زورد ها بی بایی بتوانی ببی به سرکرده یعنی اگر سرکردهاتی کردن لباوانو به ماویی بو نمایتو تو نتتوانی سرکردهاتی بکی لا یزال لولاتانی رجلاتی ناوراست ولاتانی سیم هم گرفته هر هیا اگر کری کسی نبی نتوانی سرکردهاتی بکی اگر باوک سرکرده نبو بی تو نتوانی سرکردهاتی بکی که لروی زانستی و مدواتر اماجی پیکم که اما جیوازی هیا بر ریجا اما من بودرکه بلا املت چم کنوی یکی سرکردهاتی کردنا که ولاتانی تری پیش خستوها همو کس اتوانه ببی به سرکرده و کو من و کو سابتایتلک و کو ناو نشانی چی لوا چی لکته با که نوسیم توش دتوانی ببی به سرکرده یعنی اول نما ایتر سرکرداتی که دنل باوان و بو ماوی بو ما به تو ایتر کس نتوانه ببی به سرکرده هر یکی که لئی وی بر رئیس کلیر دانشتون اتوانن ببن به سرکرده چون ابی به سرکرده و نهنگانی سرکرداتی که دن چیه اوانه کومل فاکتو بنچینی زانستی من هی پیویستا او کسی که اوی ببی بسر کرده لخویا بی چسبینه و پری پی بدا خوی دولمند که بوی بتوانه ببی بسر کرده و رابرایتی گروپ کومل که رگاکه ان بر روشن که تو و رابرایتی هم که بون بسر کرده یا سرکرده ایتی کردن استم نیا مستحیل نیا بلام آسانیش نیا بلام او بزنه بون به سرکردهشی باشتر یعن سرکردهاتی کردن اختیاری که بجارده که لدستی خود داره او بریاره لبیرو اندیشو هستو نستی خود داره او توی بریار دادی لم چرکساتی که لگل یک دانشتوی بریار دادی ببی به سرکرده که لناخی خودتا بریار دا او یکم هنگاوه لخوتا بیچس بینی با انگلیزی کلی انستالی کهی که تو ابی بسر کرده اما یکم هنگاو هیوادارم هموتان لیره و او بریاره بدن بوی بتوانن خزمتی بیبکن سرکرده سرکوتو سرکرده که فیر ده بید فیربون زور زور گرنگه برزان اوی باوری به فیربون و خوی نوانه بی نتوانه گشب که نتوانه پره بخوی بده نتوانه لهیچ هنگاوک لهنگاوکان لهیچ سکتره که بچه تا پیشو یعنی تو اگر ماموستای اگر فرمان بری اگر کادری حزبید اگر هاواتید اگر دکانکی خوتا کارکی لهر شوینک بید
اگر بریار ندی لبوارکی خودا فیر بی تو بخوینی تو لکولینو کی نتوانی پیش بگوید. واتا فیر بو نوزانین رولیان هبو لحندان و سرخستنیا. فیر کراوا. فیر بو نوزانین ایش پروسه ایچی بردواما. برزان فیر بون کز نالی من بوم بما مستا بکاری رویسی کمینا ایتر من تاو. ایتر من او کسم که اتوانم رابرایتی خلب کم. پروسه خویندن و فیربون پروسه شی بردوامه چکه او بروانامه چو وریگری لیمیتی هی کاتی دیاری تراوی هی اگر اپدیتی نکیتوا اگر پری پی ندی زانیارکان دولمن نکیتوا شهادکو اکسپایر بی و بی اوی خود درشی پی بکی و بی اوی خود هستی پی بکی دوی اوی ده سالتو ماموستای اگر خود دولمن نکی پر با خود ندی زانیارکان هموی لوازه بن کنه بن چون که جیان لپیش کود نه روزانش تی نیو بر هم دیر روزانه دهینانی نیو ادوز ریده تو اگر خود بم زانیاریانی سردم ابدید نکی تو بروانامه که تو زانیاریکانی تو لوازه بی و اکسپایر بی لتوجینیوی که زنکوی هرور دا پروفیسور برتلت لتوجینیوی که پرسیار دکه آیا توانین فیری سرکردهاتی کردن ببین؟ طبعا لانجامی توجینو که درکه به پرسیار دکه آیا سرکردهاتی کردن زانین و معرفه ها؟ والله ما که دستکه یا لباله زانین و معرفه ها اگر تو بتوی فیر بی اتوانی فیری سرکردهاتی کردن آیا کارامهی بحره یعنی کار سکیلا کارامهی اتوانی لخوتا پری پیبدی گشه پیبدی حد دستی که یا لباله لپرسیاری که تریاله آیا حلویست دا ولامی اوشی دست رکوه باله بجوریگ لجورکان موقفی شه یعنی سرکده به موقفی هبید هر و حکیم کامیرون لزنکوی میشگن پیو آیا همو کس لطوانی فیری سرکده هایتی کتن بید بلام هنده چند خیراتر لوانی تر فیره بند بلام بگشتی هموان اتوانه خویان چک بکن خویان رک بخن و خویان پیش بخن نهینکانی سرکردهاتی کردن با من بر همی خمی لکول نراوی شان و ازاری گلبش خوراو نشتیمان سرگردانکما لدزنگیشتن و رانگیشتن بزانیر نویکان و زانست عبدید کراوکانی سردم للایکو هروها خونی لپیشینم لبلاو کردنوی هوشیاریو پیدانی زانیری بو هاو نشتیمانی عزیزو خوینران و زانست خوازا ام پرتوکا برهمی گرانه بدوای ولامی همو پرسیارانی که هزرو بیرو اندیشی بشه که زور لئیمی سرقال کردو لپرسیار زانستی و معرفی کانی دنیای راستی نوی که آیا سرکرده چه چون سرکرده آیتی دکی چون دبی بسرکرده سرکرده لدائق دبی یان دروز دبی قناقه کانی گشکردنی سرکرده اگه ایتی کردن چین کوالیتی کانی چین جورکانی و شوازه کانی چین بنما سرچکانی سرکردهاتی کدن چین جیان زانینی جیانی سرکرده مزنکان چه رولی چی هی لگش پیدانی توی هم چون خود به سرکرده ازانی لم پرتوکه بوردی لروی زانستی و اکادیمیو ها و پشبستن به چندین سرچاوی بیانی و توجین و پشکوتوکانی زانکو بنابانگکان تیشک دقیه نسر سرکرده و سرکردهاتی کدن لجیانی روژانه و کارمنده سرکردهاتی کدن پیوستیشی هنوکی جیانی کمالایتی هر تاچه کلیه ما سرکردهاتی کدن لمالکان من لدام و دزگاکانا لدام از راوکانا لرخ راوکانا لناو حزب و کمالا سیاسکانا لناو گروپکانا لیاری کردنا لناو ورزشوانانا لهموشوین اگزیاتر ایما لم قناقی ملتی ایما لکمالگای کردیا پیویست من به چند کو فیربونی سرکرده ایتی کرده نبرزن جگل لمانا ام پرتوکا جگل لوانا یعنی ما بستم اویا امیتای استا باسم کر بو اویا کسی بریار بدا فیری سرکرده ایتی کردن بیا و خوی به سرکرده بزانه امال لایک ام کتبه هاو کارمانا بیا بوی بتوانین پره با کار امیو بنما بنشینه کانی سرکردهاتی که تن بین بای خومنی پی دولمان بکنی للایی که تروام کتبه هاوکاری اوانش اوانشا که
ئێستا لە شوێنێک لە شوێنەکان لە دامودەستگاکان لە بەڕێوەبەرایەتیەکان لە کۆمپانیاکان لە ڕێکخراو و کۆمەڵە سیاسیەکان لە ڕێکخراوە نێودەوڵەتیەکان ئێستا کاری سەرکردایەتیکردنەکەن چونکە سەرکردایەتیکردن هەر ئەوە نییە هەڤاڵان بەڕێزان هاوبیران کە تۆ لە پارتێکی سیاسی بیخۆ بە سەرکرد دەبزانی سەرکردایەتیکردن لە چەمکە نوێیەکەیە بەڕێستان کە هاتون بۆ ئەم شوێنە جوو ئەگرن و ئەتانەوێت زانیاریتانە بێ و کتێبێک تامە دەست بکە ئێوە سەرکردن چونکە ئێوە ئەتانەوێت زانیاری بە خۆتان بگەین پێدوانە بێ کە پلە و پێگە و قەبارەی ئۆفیسەکە تۆ وەکو سەرکردە دیارییەکە ئێستا ئەو چەمکە نەماوە جاران لە کۆندا لە مێژوودا فەرماندەیەکی سەربازی ئەچوێ جەنگێکەوە ئەگەر جەنگەکەی ببردایەتەوە شەڕەکەی ببردایەتەوە لە مەیدانی جەنگەکەیە ئەوە سەرکردەیەکی باش بوو چونکە بۆ ئەی بردەوە لەبەر زیرەشی خۆی لەبەر قارەمانەتی و جوامێری خۆی ئەیتوانی جەنگەکە بەرێتەوە بەڵام ئەگەر جەنگەکەی نەبردایەتەوە نەک بەوەی کە شکستی هێنا و کەسایەتی لاوازە بوو هەرسەری خۆشیان ئەپەڕان لە جەنگەکە بەڵام لەمانە نوێیەکەیە وا نییە لەمانە نوێیەکەیە چەند جار شکست بێنی ئەوەندە جارە تۆ دەرز و وانە وەرەگری و فێرەبی لەوەی کە جارێکی تر هەستیتەوە و خۆت بەهێز بکەی و پەرە بە خۆت بدەیت بۆی جارێکی تر بتوانی سەرکردایەتیکردن بکەیتەوە نمونەشمان زۆرە لە مێژووا لە سەرکردە باڵاکان لە ڕووی سیاسی و لە ڕووی بزنسیشە بۆ نمونە ئەبراهام لینکۆڵنی سەرۆکی ئەمریکای پێش هەشت جارە چێتە هەڵبژاردنەوە بۆی ببێ بە سەرۆک بەڵام شکستێنێ لە دوای هەشتێمین جار ئەبێ بە سەرۆکی ویلایەتە یەکگرتوەکانی ئەمریکا و بەمەوە ناوەستێ لەگەڵ نەخۆشیەکانی خۆی کە تەمەنی هەیە لەگەڵ ئەوەی کە لە ژنەکەی جیابێتەوە کێشەی کۆمەڵایەتی و خێزانی هەیە لە چوار ساڵی فەرمانڕەوایەتی ئەبراهام لینکۆڵنە گەورەترین و باشترین و ستراتیژیترین خزمەتی گەلی ئەمریکاکە لە وتارێکی 1986 و شەییە بە حەوت ڕستا لە دوای تەوان و کاتە ئەوە چێتە سەر حکوم شەڕی ناوخۆیی هەیە لە ئەمریکا بەو وتارەی بە حەوت ڕستا بە 1986 وشەی کاریگەر ژیان و خەونی ئەمریکیەکانە گۆڕێت ئەوەیە کە پێڵێن سەرکردایەتیکردن دیدی هاوڵاتیانی خۆیە گۆڕێ کاریگەری لەسەر زۆربەی زۆری سیاسیان و شوێنکەوتوانی خۆی و گەلانی ئەمریکا بەجێهێڵێ بەوەی کە هەموو گەلانی ئەمریکا یەکسانن لە بەرامبەرێک یەکسانی بۆ هەمووان داد بۆ هەمووان دادوەری بۆ هەمووان ئەمە هەتا ئێستاش ئەمریکیەکان ئێڵێنەوە و لە ناخی خۆیانە چەسپاندویانە بۆی ئەمریکای پێ گەورە بکەن ئەم پەرتووکە وەکوتم دەروازە و دەلاقەیەکە بۆ گوزەرکردن و ئاشناکردنی هەموو سەرکردانی هەرچیەک بن هەر چۆنێک بن هەر ڕەنگێک بن کە تا ئێستا هەر لە ناخی خۆیاندا پێیان وایە سەرکردن و لە دەرەوە شوێنکەوتە لە ناخی خۆیان ئەزانێ سەرکردەیە چونکە من باوەڕم وایە ئەم سەرکردایەتیکردنە لە ناخی هەموومانە هەموومانە دڵ و لە بیر و لە دەروونی خۆمانە پێمان وایە ئەتوانین سەرکردایەتیکردن بکەین ئەو هەستەی تۆ هەڵە نییە بەڕێزان ئەو هەستەی تۆ ڕاستییە ئەتوانی پەرەی پێ بدەیت دەوڵەمەندیکەی گەورەیکی ئەو خەونەی کە خەونی پێوابینی تۆ ڕابەرایەتی بکەی ئەتوانی بیکەی لات سیر نەبێ ئەتوانی تۆ سەرکردەبین بەڵام پێویستت بەوەیە خۆت ڕێکخەی وزەکانی خۆ ڕێکخەیتەوە و بەهرەکانی خۆ و گەشە پێ بدەیت بۆی بتوانی سەرکردایەتیکردن بکەی هەروەها ئەم پەرتووکە دەرفەت و ئامرازێکیشە بۆ هەموو سەرکردانی کە تا ئێستا لە هەر شوێنێکی ئەم دنیایە لە هەر لەو پۆستێکدا لە هەر بوارێکدا ڕابەرایەتی ئەکەن بتوانن پەرە بتوانە و کارامەیەکان و شارەزایەکانی خۆیان بدەن و شوێنکەوتەی زیاتر دروست بکەن چونکە یەکێک لە پێوەرەکانی سەرکردایەتیکردنەوەیە سەرکردا بێ سەرکردەی تر دروستکە ئەگەر تۆ نەتوانی سەرکردەی تر دروست بکەی مانای وایە تۆ سەرکردەنیت ئەوە زۆر زۆر گرنگە بەڕێزان یعنی ئەوە وەکو ئێڵێنەوە مامۆستاکانی خۆمان پێیان وتین وەکو گوارەیەک لە بواری سەرکردایەتیکردندا لە گوێی خۆتان داینێن هەر کاتێک تۆ ڕابەرایەتی کرد لە ژوورەکەی خۆتا لە ئۆفیسەکەتا لە پارتەکەتا لە گروپەکەتا ئەگەر سەرکردەی ترت دروست نەکرد لە دوای خۆت ئەوە تۆ سەرکردەنێت ئەگەر نەتوانی کاریگەری بەجێبێڵی لەسەر ئەوانی تر ئەوە تۆ سەرکردەنی ئەگەر خۆت باوەڕت بە خۆت نەبێ کە سەرکردەی و بەوانی تر بڵی من سەرکردەمەوە تۆ سەرکردەنی
شد زور حالا گری براسی نامه سرتان بیشینم باوی چیتی ام کتیبا و چون اتوانی سرکر دیعاتی کین و بیچسبینی لخو مانا بلام هیوادارم لدوی خوین نوی ام پرتوکا و ام کتیبا توانی بیتم کاریگری لسرتان بجه بیالم باوی سرکر دیعاتی بکن باوی رابرایتی بکن باوی خزمت بکن باوی تیب کوشن چون که لا تانسیر نبیلم پرتوکش دام ناو اوانی بیرو بونته هوی ورچرخانی کوملایتی و امروویتی انگشه پیداوا هر وکو منو تو امروو هر وکو منو تو به آزار و به خم و به جان و به سختی زوراتی پرون به دجواری زوراتی پرون توماس ادیسون لدوی هزار محاوله نوی که گلوب دروست که دیرو ناشی دروست که گلوب دروست که ام برای زیت روی خوانی کمپانی آیفون و آیپاد و آی میوزیک و آیتونز جیانی همو معنی گوری و که اپل کمپانی اپل جیانی مروویتی گوری و یعنی تو کری خانو دی 400,000 دی بلا موبایل آیفون اکو بای 1000 دولار ابی بیشی کریه بیل مالکش داره ولا رقلي او سكرينو او اينو بهمو دنيا بس رايتو يعني ايلون ماسك لاستاو خون بوابيني لدوايا ويكا زوي كوتاي بيدي مروف رزقار بكا بيبا لسر مارس لسر مريخ ولسر مان مروف بجي بوي در فتك لبردمي مروف عبي كي بيري لواك دو روجك لروجان سياري كاربائي معنى بي استا سيارة با كاربا شحنكيتو اروا او برهمي ايلون ماسك بدیان هزار نمونه تر معنی ماندلا نلسون ماندلا 26 سال سجن به 26 سال زندانی کری تعذیب دره اچو سنری تو نانی نادرته بو خو اچی لدرو سجن که گن مشامی انرژی و برهمقی چاوره که بکری بو بیکن بنان و بیخون نگا برادر کان یا لدوی 26 سال که آزاد کری ل سال 1990 دوی ابی بسروک ل 92 پما بیگه حالا نبم یا نو تو چواره نو تو دوا بریاری اواده لگل سپی پیستکان به یک اوبژین و یکسانی هبه یعنی که هیا اما اگر ایچه قسمان پی بلا یکسر گرده گره دلمان و ابه برق لدلمانه و دجه وستینه و بلا هم او 26 سال تعذیبه داره و رقی تیاد درسته کره بلا هم کدره چی علمه ولاتی همومانه پیسته همومان به یک اوبژین لکتب که زور نمونم باز کدوی او سر کردانه یو دارم بیخوین و سودی لیب بینن و آوات خوازی شم نرهی هم خزمت بچکوله و با ایوه کمیگ لبرگرانی و ارچی خمی قرسی هموانم سوک کرده بید بوی دعوات هم دهی کم بخوینن بو معنی که پره بسکی لکان تن بند زنکو تواوکی محط تواوکی ماستر یعنی دکتورا یعنی و بخوینه و روزانه بخوینه روزانه بی که به عادت لای خود اگر بو 5 دقیقه به کتابی بگیره دسته و بخوینه رو مشکل گشه گشاکه و برهنان لخود آبکا پاره لخود آسرف که بوی تو گشب کی و بیر دولمن بی و برهنان لمنالکت آبکا بی با کتابی بو بکره چی روشی پی بخوینه رو و پاره لبنالکتا صرف که بویل دهاتو هم ببسر کرده امولاتا لبری بحسیده باورتان بخوتان بید باور بون بخوت زور زور گرنگه پیدوانه به تو کمی، تو لاوازی، تو هیزنی، بپیچوانه تو زور گرنگی، تو او دیاری لسر زوی که اتوانی خزمتی مروویتی بگی باورت بخونکانه ده به او خونانه هر بخون میبینه همان زیبو دیاری که و خونکت که بر راستی، بیگوره بر راستی همان زده به، پشود دریش به، تحمل له به خور را گر به، هیمن به، خود به سرکرده بزنه تو جتوانی ببی به سرکرده سرکرده که جیوازی بخلقه نه که زمینه سازی بکه بو همو جیوازی کن سرکرده که رگاکه بزنه تو روشنی بکه توا سرکرده که دهنان که جیانی خلق گوره سرکده که تنها شوین که تدروز نکرد بلکو سرکده تدروز بکرد سرکده که کاریگری و کارتی کدنی لسر گورینی آراسته روداوکان و دوخکان هم بید یوادانم همو تان
سەرکردایەتی بکەن لە هەر بوارێک لەو بوارانەی کە خۆتان کاری تیاکەن. شاد و سەرکەوت و سەرفراز بن، تەندروست بن، پارێزراو بن، هەمووتان لە خۆشی و باشی و دەوڵەمەنی لە زانست و بیرا ببینم. ئینشاءەڵا زۆر زۆر خۆشحاڵ بووم، زۆر زۆر سوپاسدارم.